یارک مه بوله برای سردانی کی وفده کی که دینی اجتماعی کردستان با کماری اسلامی ایران یعنی قصد لسر رولی ایران کرد لم دوخی استاده ام سردانه چون شیده که توا والله بكون من متم يعني أجر أم خلق أبو كرد إجاكا يعني هميان لبي بيكو سرداني همو شوين بدن بير سرداني إيران بيكو تركيا بيكو عراق بيكو أمريكا بيكو يو إن همو شوين أجر كيشاكا كيشي كردا أجر كيشي أحزاب إشار حزب بو خويتشي كبابيكا بو شو شبابشي وزياتر ليك جابنا وشنك او دولتانا نانوي كرديك بي يعني زياتر ليش ان جاب كانوا تو شون سيدك سيدك وكو سردانك حزبي يعني سردانك بو كردة خوي سردان حزبية حزبية قاسية معلوم باسي كردي جاكري بيقومان بلان بوشي بيكا ونشن يعني آية كشي كرد لبغاء لقل إيران بو حزبية بتنها باسيبكا باهم يام بيكو بشنو باسيبكا بشن بو تركيا بيكو أما هلايا كبجاء أشن وقت يخوي إما بري كردوساني من هوا همو بيكو همو شتكرا باب قرينو سر بري كردوساني ياخد شوارشي ويكتر دروس كان ياخد أنجمني دروس كان ياخد سر كدايتي كي همو لایک درست کن به یک وقت چون که چشه که چشه ملت یکا دو تو اچی لگل او دولت اقصا که اگر همو لایکان به یک وقت بن قرصایی کتا یا حسابی کتا یا اهمیت کتا یا بلام هر لایه بتن هاب چه اوان هیچ بخد او لایه نقصی لگل کن و باسی چشه او لایه ناکن لبروا زیادتر لایه نکن لیک جاب نوا یعنی بتن هاب ورشوه نبچن لأن كيتر أكويت الشغل يعني وزيادة اللي جابنا ودورة كونه لي هاو شوي سردانا كي مالكي بو سليماني بلا هاو شوي سردانا كي نوري مالكي بو سليماني تينا قيشم بلا اويش يشكا بلا اوي مالكي مثلا هاد بو سليماني او كشي درس كر طبعا ممكن برادرانی ایره پارتی حسابی انکر که مشتی که بوچی هاتو بو سلیمانی بوچی نه هاتو بو ایره و کاری چی ها شتی چی و مالی چیش کون و استاش میجویه که لگل کرده چشه زور ها بو لگل کرد نبرا و بله او نوع سردانانا چه لاین یک بی بطنها بو لایا چه ایم بچین بطنها بو دولته من خناعتی من اما کشش زیاد درست که ایسا مثلا امریکا چون با ایران هیچ نبی با سرکرده ایتی یک گرتون چونه یک چیتی گوران نبون با یک گرتون این با یک ویسا سرکرده ایتی هاو باشیان نیه هیچ نبی با دوان بن با چی با تنهایی چک لبرو من رای موایا بناغه که اگر ایان ویشتی که باش با کرد کن لیره لکردوسان ری کون چوارچوه درست کن هر ناوی که لینین مهم دیا پروگرام دانین لپیش برجواندی کرد باو پیا بو چو اچن باب چن لگل چی اقصا کن باب کن بلان بیکو بی کن و با پی برنامه اما هر حزب بو خوی بلای کاب چیو هر حزب بو لای و دورو برکش من هیچیان دوستی امنین و ابزانم زور زرکین لعین دایان باشا یعنی باو شویش شید کرده و که هر لینک بلای کتاب بچیتو که شکان اصل ناو هریمی کردستان آوا بردوامن بارزانیش داوای او دکا کلیانکان بین لسر پرسی رفراندوم قصب کن اما جد پیدا لقصه کنه ده یعنی پرسی رفراندوم یعنی رفراندوم پروسی رفراندوم لباشوری کردستان بم کشه ناو خویانه و آوا برای و دا چیت وک دوتریت رفراندوم بکریت جابونوی یا سر بخوی دواتر کشکان خویان چهار سر دبن یعنی با پیشوانه و دبیت کشکان چهار سر بن هیچ نبی لروی ناو خویی و انجا باس لرفراندوم بکرد یان سر بخویی لگل کامیان ده زیادر با پیشی کرد نو کانت نه تو انی رفراندوم سر بخوی شد که اگر وابی وکو ایستا دبی بیکو بی کن رفراندوم بتنها به هیچ حزبی نکره برو سر بخویی به هیچ حزبی نکره بتنها گفتو گو لگل بغا بتنها نکره گفتو گو لگل ایران ترکیه امریکا
بێ پێشەکی یەک بن بە یەکەوە بن هاوکار بن بەرنامەیە دانێن بە پێی ئەو بەرنامەیە بژۆڵێن بۆ هەر لایەچم بەڵام بە تەنها ڕفراندەم ناکرێ بە تەنها بەرەو سەربەخۆیی ناتوانی بچی و بە تەنها لەگەڵ هیچ دەوڵەتێک ناتوانی ئەوەی کە تۆ ئەتەوێ جێبەجێ بکەی چونکە ئەبێ قورساییەکەتە بێ هەموو کورد بە یەکەوە بن ئەو وەختە خەڵخی تریش وەکو کورد حسابە بۆکە وەکو میلەتێک ئەو وەختە ئەهمیەتێکی تریە بێ بەڵام بە تەنها هەر حزبێ بە هەر لایەکە بچێ لەگەڵ هەر لایە قسە بکە تەنها حسابی حزبێکی بۆکەن و ممکنە هەوڵیش بدەن ئەو حزبە لەگەڵ حزبەکانی کە ناکۆیی زیاتر بێ نەک کەمتر چونکە ئەو دەوڵەتانە دۆستی ئێمە نین بەڵێ ئەوەی کە پەیوەندی هەیە بە ڕفراندۆمەوە یعنی لەم دوو ڕۆژەدا دیارە لە چاوپێکەوتنێکی باڵیۆزی ئەمریکا لە عێراق ئاماژەی بۆدا کە ئەمریکا لەگەڵ یەکپارچەیی خاکی عێراقدایە کەواتە پرسی ڕفراندۆم چۆن بۆ ڕوژێندرێت چۆن باسی لێەوە بکرێت هیچ نەبێت لە مانگی یانزەدا کە بارزانی ئاماژەی پێداوە لە کاتێکدا کە ئەمە ڕای ئەمریکایە و ڕای لایەنەکانی تر یان وڵاتانی تر دەوترێت ینی پشتگیریەکیان هەیە بەڵام چۆن بەڕێوە بچێت لە کاتێکدا کە ئەمریکا ئەمە ڕای بێت ئەمە یەکەم جاریش نییە وا بڵێت وڵای من دەنگی تۆ جوان تێناگەم بەسەوە نەمان جۆ لەم قسانە بووە زام چێڵێ یعنی پێویست ناکات جوان تێ بگەم بەڵام هەر تێی ناگەم ئەمە دەوڵەتەکان ڕێیان وایە سێ تۆ بچی لە ئەمریکا پرسی دەڵێ یەک پارچەگی لە رووسیا پرسی عینیشت هەموو دەوڵەتەکان واڵێت بەڵام ئەمە قسەی ئەوانە خۆ نایە پێت بڵێ بڕۆ جابەرەوە بەڵام تۆ ئەگەر تۆ خۆت یەگرتووبی بە پێی بەرژەوەندی کورد میلەتەکە چی بێ هەوڵ بە یشتێ بچەسپێنی یا دای ڕێژی قوارەیەک بە خۆت دابنەی هەموو میلەتەکە تەییدی بکە هەموو حیزبەکان تەییدی بکەن خەڵق ئەبێ حسابێکی بۆ بکە ناڵێم تەییدیەکە ناڵێم یەکسەر ئێعترافی پێکە بەڵام حسابێکی بۆەکە ناتوانێ هەروە نادیدە بیگرێ بەڵێ هیچ نییە لەبەرەوە تۆ دیسانینەوە سەر عینی قسە تۆ نابێت چاوەڕوان بی ئێستا ئەمریکا بە تۆ بڵێ بڕۆ جیابەرەوە یا وڵاتێکی کە بە تۆ بڵێ بڕۆ جیابەرەوە بەڵام ئەگەر هاتوو تۆ خۆت شتێکت کرد لێرە هەموو متەفقمون لەسەری میلەتەکە تەییدی کرد و بە پێی بەرژەوەندی میلەتی خۆت بوو خەڵقیکە ناتوانێ ئێهمالی کاویچ حسابی وەنەکە یا دژی بێ بەڵام بە هەر حاڵ ئەو وەختەش ئیشی ئەوێ لۆبی ئەوێ قسەکردنی ئەوێ مەسەئسان لە ئەمریکا هەڵبژاردن هەیە تۆ بێ بچی لەگە هەردوو لایەنەکەی کە هەڵبژاردنەکەن تەفسیلاتی وەزعی خۆتی بکەی بۆی هەوڵ بەی هەر کامیان دەرچوو حسابێک بۆ بکە لە عینیشل لە وڵاتانی تریش عینیشل لە بەڵام سپاسەت دەکەین زۆر سپاس بۆ دکتۆر مەحموود عوسمان سیاسەتمەداری کورد لە هەولێرەوە لەگەڵ